من وەکو مامۆستا لێرە بەشدارم لەم گردبوونەوەیە. چەند ڕۆژە ئێمە بەردەوام بەشدارێکی لەگەڵ سەرجەم هێزەکانە هاتوونەتە سەر شەقام، لەگەڵ کاسبکارانە بە هەمان شێوە هەڵوێستمان هەبووە. بەڕاستی لە دۆخێکی زۆر زۆر خراپین، وامان لێ هاتووە تەنازول بۆ هەموو شتێک ئەکەین. ئێستا بەڕاستی لە پێناوی قوتی مناڵەکەمە ئامادەم پەڕۆ داخەم، من لە پێناوی کە مناڵەکەم بژێوی ژیانی مسۆگەر بێ، بتوانم قوتی مناڵەکەم دابین کەم. سەیر کەم کە چواردەورەکەم نیەتی، بەڕاستی منیش خەفەتی پێ ئەخۆم. ئەم دەسەڵاتە وای کردو، ئەم حیزبانە، بە تایبەتی ئەم حیزبانە، کۆمەڵێک کەسێک بەڕێوەیە بە ئەو کەسانە ئامانجیان چەوسانەوەی خەڵکە، ئامانجیان چەوسانەوەی میللەتە. بەڵام ئایا تاکەی میللەت هەڵناسێ لە نازام؟ بەس ئەمەنە چەوسانەوەمان لێکرێ، ئەمەنە زوڵمان لێکرێ لە سلێمانیە. ئەمە میللەت چی بکا؟ یعنی دەسەڵاتی چێ؟ خەڵک هەڵسێ بە شۆڕش بڕۆنەمانە. تازە تا ئەوە نەما بڵێ شۆڕشی سپی، وەڵا قەیناکە بە قسەی خۆشەمانە بڕۆن. نەخێرەمانە چۆن بە پاتەیەک و بە جوتێ پاتی قوڕاوی و هاتنە ناو شارەکەمان، پێویستە هەر بۆ پاتیەوە دەریان کەینەوە دووبارە. پێویستە تێبگەن لەوەی کە ئەم خەڵکە چاوەڕێی ئەوەی لێ ناکردن. بەداخەوانێ خەڵکیان برسی کردووە، خەڵکیان سەرشۆڕ کردووە، وایان لە خەڵک کردووە خەڵک ڕۆژانە پەنا باتە بەر خۆکوشتن. چەنەها کەس ئەم هەفتەی ڕابردووە پەنای بردۆتە بەر خۆکوشتن. لە پێناوی چییە؟ خۆ کۆرۆنا وانەی نەکوشتووە، خۆیان بەدەستی خۆیان مردنیان هەڵبژاردووە. من مردنەکەم پێ باشترە لە پێناوی کە مناڵەکەم داوای شتم لێکە ناتوانم بۆی دابین کەم، سەیرەکەم دراوسێکەم نەبوو ناتوانم هاوکاری کەم. ئەمە مردنێکی وردە وردە بەسەرمانە هاتووە، وردە وردە ئەم میللەتە تواوەتەوانێ. پێویستە خەڵک هۆشی بێتەوە. بازار نەماوە، کاسبکارەکانەوە تامیان دوکانەکانیان داخە، خۆ لەبەر کۆرۆنا نیە، لەبەر بێ بازاڕیە. ئەمە تاکەی ئەم میللەتە چەوسێتەوە؟ تاکەی لێیان قبوڵ کەین؟ پێویستە خەڵک بە ڕێپێوان ئەڕۆن، بڕواکە بە ڕێپێوانیش بێ. ئەمە نەترساون، زیڕەیان کردووە لەم میللەتە. تەنانەت دەکە پۆستەکەکەی لە فەیسبوک، لە پەیجەکەی، لە ئەکۆنتەکەی خۆتا، ئەمانە زیڕەیان کردووە لێت. ئەمەنە بچوک بوونەتەوانی، ئەمەنە سەرشۆڕ کراون. لە ماوەی پێشوو سەیرکەین هاشتاگ ێک کرا لەسەر 400 ملیارەکەی بەغا کوا، هەر لەسەر ئەوە زیڕەیان کردبوو. ئەگەر خەڵک بەردەوام بێ لەسەر ئەم هەڵوێستەی، بڕوا کە خوا بە پێی خوا وڵات بەجێ هێڵن. ئێستا دەرفەتیان نیە، لەبەرئەوەی سنوورەکان داخراوە، ترسی کۆرۆنا چوونەتە کونجی ماڵەکانیان، ئەگینا سە دەمێ بۆ ڕایان کردبوو، دەمێ بۆ چوون لای پارە بلۆک کراوەکانی خۆیان. بەداخەوانێ پێویستە من لێرە داواکارم لە سەرجەم تین و توێژەکان، تکایە هەمووتان پێکەوە بە چەپڵە و بە فیکەش بێتوانین ڕایان ماڵین، هەر بە چەپڵە بە فیکا توانین لەم شارە ڕایان ماڵین. دەست خۆش بن.